لە بەردەوامی بانگەشەی هەڵبژاردنەکانی لیستی 211ی پارتی دیموکراتی کوردستان بۆ پەرلەمانی عێراق و لیستی 76 بۆ ئەنجومەنی پارێزگاکان بە سەرپەرشتی لیژنەی ناوچەی لەندەنی پارتی دیموکراتی کوردستان و بە ئامادەبوونی خات و بەیان سامی عەبدوڕەحمان ئەندامی ئەنجومەنی سەرکردایەتی و دۆست و هەندامان و لایەنگرانی پارتی کۆبوونەوەیەکی فراوانی سازدا سەرەتا خات و بەیان کار و بەرنامە و پێگەی پارتی دیموکراتی کوردستان بۆ ئامادەبووان ڕوون کردەوە و جەختیشی کردەوە ڕۆژی دەنگدان هەموو لایەک پێویستە بە گروتینێکی گەرمەوە ڕووبکەنە سەر سندوقەکانی دەنگدان بۆ سەرخستنی هەردوو لیستی 211 بۆ پەرلەمانی عێراق و 76 بۆ ئەنجومەنی پارێزگاکان چونکە هەر پارتی دیموکراتی کوردستانە توانای بەرقەرارببوونی ئاشتی ئاوەدانی ئارامیە دواتر هەر یەک لە ئەندامان و لایەنگران پاپشتی خۆیان بۆ هەردوو لیستەکە دووپات کردەوە دەنگ بدەن و دەنگ بدەن پارتی چرا هون دەنگ بدەن پارتی ئەز بێنم هون هەمە ڤانو خود گەنەن عەلەمێت زەر بلندت گەن موهێم ڕۆژا دەنگدان هون دەنگ بدەن خوشک و برایت وە جینارت وە برادەرت وە ئەوژی هەمە دەنگ بدەن پارتی مدوی پارتی قوت در بی حتی نها پارتی پیسترین حزب بوی کردستان در لازمه بردوام بمینه مدوی البغدا حکومتک چینه بی بی رأی پارتی تیده بی یا پارتی و حکومتی چی بکا یا پارتی انفلوینس بی یعنی انفلوینس بکا او حکومت چاوا چی بی مدفی پارتی پیز بین پرلمان عراق ده مدفی همه کرد پیز بین بس نها ام وقت پارتی بیوینه چه قراره که بغداد در چه لازم پارتی دنگی ویل تیده هبه اف دنگ اب دنگی وچید بی اگر تانو امن و اسایش لکردستان بمینه دنگ بدن با پارتی چونکه پارتی زامینی سقام جیری و پارتی زامینی پیکو جیان و زامین پارتی زامینی و دستانی مافکانی ملتی کرده پارتی زامینی دا کوچی کردن لهمو مافکانی و آواتکانی ملتی کردستان امیدوارم همو کسی بشتر سر صندوق دنگ دان اما ارککی نتوییه و دنگ بدن بو لیستی 211 دا براستی وكو الان ام لیستا و لیستی اودانیا لیستی براتیا من لێرە دەمەوێ با هەموو کوردستانیانی خۆشەویست ڕەوەندی کوردی بکەم لە دەرەوەی وڵات بەتایبەت لە وڵاتی بەریتانیا بڕۆم بەرەو سندوقەکانی دەنگدان دەنگ بدەن بە لیستی 213 پارتی دیموکراتی کوردستان چونکە دەنگدانتان بۆ ئەو لیستە پیرۆزە ئامانجەکانی گەلی کورد بەدەست دێنێ دەنگداندان بۆ ئەو لیستە پیرۆزە ئەحەقیەت و ڕاستەقینەی پارتی دیموکراتی کوردستان لە بەرگری کردن لە مافەڕەوەکانی گەلی کورد بەهێزتر دەکاتن دەنگدانتان کورسیەکانی کورد لە پەرلەمانی عێراق زیاد دەکات دەنگدانتان بۆ لیستی 213 هەڵوێستەکانی جنابی سەرۆک بارزانی بەهێزتر دەکاتن ئەو هەڵوێستە نەتەوەییانەی کە بەرگری لە نەتەوەی کورد دەکاتن لە هەر چوار پارچەی کوردستان و لە هەر شوێنێکی دنیا بێتن دانیا لیستی ئاشتیە لیستی خوێنی شەهیدانە لیستی ئاوادان کردنەوەی کوردستانە لە پارتی زیاتر کەسی دیکە نییە دەنگی پێ بدەین تەنها پارتیە بتانی خزمەتی کوردستان و گەلی کورد بکاتن لیستی ئاوادانیە پارتیم خۆش دەوێ دەنگ دەدەم بە پارتی پارتیم خۆش دەوێ ئەمیش دەبێت تەرکیز لەسەر سێ خاڵ بکەین یەکەم ئارامی دووەم ئاوادانی سێم پەیوەندی نێودەوڵەتیەکان ئەوەی بە پارتی دەکرێت بە هیچ هێزێکی تر ناکرێت لە کوردستان بۆیە دەنگەدەم بە پارتی بۆ ئەوەی لیستێکی ئاوەدانیە و هەر پارتیە سەرەکەوی و لە چاوی دۆست و دوژمنان ئینشاڵڵا بژی کاک مەسعود بژی کاک نێ دەنگی دەمە پارتی لیستە ئاوەدانیە لیستە ئاسایشی و ئەمنی و تەناییە لیستە پێکڤەژیانەیە پشتگیری لیستی 211 یەکەین چونکە ڕێگەچاری کوردستان لیستی 211 داوا لە هەموو جەماوەری کوردستانەکەم کە زۆر بە گرنگیەوە لەم هەڵبژاردنە بڕوانن چونکە بەڕاستی ئەم هەڵبژاردنە مەسیری کورد یاری دەکات سیامان عەبدوڕەحمان کەناڵی ئاسمانی زاگرۆس لەندەن